چییە؟ بۆچی بۆنمونە نەزۆک دەبێ پیاو و ئەو نیشانانەی کە هەیە تەنها من وەچە نەخستنەوەیە یان هەندێک بابەتی تر هەیە کە هەندێک پشکنینی ترێ پێشوەختە بیکا ئەزانێت توانای وەچە خستنەوەی هەیە یان نا. کەواتە گرنگە کە پشتگوێی نەخا هەر نیشانەیەکی هەبوو بۆی کە. ئەو ڕێنمایە تایبەتیانەی کە بۆ پیاوان گرنگن بە تایبەتی بۆ ئەوەی کە لەسەر نەزۆکی بیزانن چین، دکتۆر سامان ساڵح پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و کۆئەندامی میز و پرۆستات لەلامان میوانە. بۆ ئەوەی وەڵامی پرسیارەکانمان باتەوە. دکتۆر گیان فەرموو. بەخێر بێی بەیانی باش باشتر بێت دکتۆر گیان. زۆر بەخێر بێی سەرچاوم فەرموو. سپاستان ئەکەم. بەخێر بێی دکتۆر گیان. بەخێرهاتی فەرموو. یاخوا بەخێر بێی. زۆر سپاس. تۆزە باسی مۆندیالمان کرد تۆزە مەحتەلمان کردی. ئاگام لێتان سەیری یاریەکانی مۆندیالت کردووە بەڵێ. دکتۆر؟ لەسەر چ هەڵبژاردەیەکی؟ وەڵای منیش تەقریبەن هەر ئەرجەنتینم. ئەرجەنتین باشە تەواو. داتان ناوە ئیشەڵا کاسەکە بەرن وەنیە؟ بەخوا عەلەکسەر هەر وابێ. ئەوە هەیە بەهۆی مۆندیالەوە تووشی شەکرە بێ؟ ئەو سترێسە زۆرەی وەڵاهی لەوانەیە سترێسی زۆر زیاد لە حەد هەموو شتێک ئەکار وەڵا. کاریگەری هەیە. شەکرە خراپە بە سترێسی زۆر ئەگەری هەیە دروست بێ ئەگەر بۆ کاتی بۆ کاتیش بێ جاری وایە کاتیە ئەرە وەڵا. کەواتە هاندەری هەڵبژاردەی ئەرجەنتین مەبن بۆی کە تووشی شەکرە نەبن چونکە زۆر سترێسی کردوون ئەم فەترەی دکتۆر. وایە دکتۆر؟ وایە سەعاتێ سەعات و نیوێکی پێ ئەچێ ئەو سترێسە. زۆری پێ ئەچێ من پێمان ناخۆشە کە ئەچێتە جێمە ئیزافەکانم. دکتۆر هەر با تخوا لای مۆندیالیش بوەستینەوە بابەتەکەمان باسی هۆڕمۆنە لە پیاوانە. بەڵێ. لە کاتی تەماشاکردنی یاریەکان چ هۆڕمۆنێک زیاتر دەرەدرێ و. خۆی ستیرۆیدەکان کۆرتیزۆڵ زۆر دەرەدرێ. بەڵێ. دڵخۆشی. نا هۆرمۆنی سترێسە ئەوە. هۆرمۆنی سترێسە ئەها. بەڵێ ئیتر دڵ پەلە پەلەکە عارەقەکەیتەوە جار جار هەناسەت توند ئەبێ ڕەنگی دەم و چاو پێستت سوور بوونەوە شتی بەسەر دێت ئاوایە. ئەی کە کاتێک ئەبانەوە ئەو کەسە ها هەست بە دڵخۆشیکی زۆر زۆر ئەکا. هەر ئەوش هەر ئەو هۆرمۆنەیە ئەو ئیشە ئەکا. ئێ ئەوە لەو کاتەی هەستی پێکەی یانی هۆرمۆنەکانێک کە تێکچووە خۆی وایە لە کاتی سترێسا ئینسان هەستەکا یانی شتێکی بەسەریە یانی دڵی پەلە پەلەکا تۆزێ دەمی وشکە بێ تۆزە سوورە بێتەوە گەرمە بێ لەشی ئەو شتانەی بەسەرێت. کەواتە قسەکە لەسەر ئەوەیە لە کاتی یارییەکان نا و بەدەر لە یاری لە حاڵەتی ئاسایی پیاوان چۆن بزانن هۆڕمۆنی لەشیان بەرز و نزمەکە تێکەچێ؟ وەڵاهی لە ڕاستی ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە بۆ گەنجەکان بە تایبەتی تێکچوونی هۆرمۆن هەموو ئینسانێک تەبعەن هەست بە جسمی خۆیەکە ئەگەر هە ناڕێکیەک هەبێ ناتەندروستیەک لە جسمیا هەبێ هەستی پێ ئەکا بەڵام ئێمە لە گەنجەکانە کێشەیەکمان هەیە کە لەم چەند ساڵانەی دواییە زیاتر دەرەکەوێ ئەویش بەکارهێنانی هۆرمۆنی زیایەیە. یعنی زەلامەکە شەرت نییە خۆی کێشەی هۆرمۆنی هەبێ بەڵام بۆ شێوازێکی جسمی خۆی لە وەرزشکردنێکە لە قاعی یاریکردنە بە شێوەیەکی ناڕێک هەڵەسن بە بەکارهێنانی هۆرمۆنی زیایە. ئەم هۆرمۆنە زیایە تەبعەن سیستەمێکی زۆر زۆر چڕ و ڕێک کە بە بە مایکرۆگرام و ملیگرام لە جسمی ئینسانە ڕێک خراوە کە بە پێی کات و دەقە و ڕۆژ بە بەیانیان ئێواران ئەم هۆرمۆنانە ئیشی خۆیان ئەکەن. هەر کاتێک شتێکی دەرەکی داخڵی ئەو سیستەمە بوو ئەوە بە تەئکید کێشەیەکی گەورە لەو سیستەمەیا دروست ئەکا و سیستەمەکە تێکچوونێکی شێواویەکی تیا دروست ئەبێ کە خۆی سەری لێ ئەشێوێ نازانێ ئەم ڕێژە زۆرەی کە بۆی هاتووە وای لێ ئەکا سیستەمە نۆرماڵەکەی خۆی تێک ئەیا. تێکچوونی هۆرمۆن بێجگە لەوەش کە تۆ کە یەکێک لە دەرەوە بەکاری بێنێ ئەگەری هەیە هەر خۆی کێشەیەکی بۆ ماوەیی بێ لەو کەسەیە یا لە نەتیجەی نەخۆشییەکەوە تووشی ببێ و هەندێ جاریش بەکارهێنانی هەندێ دەرمان و چارەسەری نەخۆشی تر وا ئەکات کە هۆرمۆنەکان تێک بچن. زۆر باشە دکتۆر دیارترین و سەرەکیترین هۆرمۆنەکانی پیاوان کامانەن؟ ئەتوانین بڵێین سەرۆکی هەموو هۆرمۆنەکان لە پیاوە تێستۆستیرۆنە. باشە. تێستۆستیرۆن ئەو هۆرمۆنەیە تەبعەن خۆی بە تەنیا ئیش ناکا. چۆن ئەڵێی گروپێکی لەگەڵایە. بەڵێ. ئەم هۆرمۆنە چیە و ئەرکیشی چیە ئەوەشمان بۆ باس. تێستۆستیرۆن پێڵێن هۆرمۆنی پیاو. بەڵام یەک شت ئەبێ بزانین ئێمە ئەو هۆرمۆنەی کە پێڵێن هۆرمۆنی پیاو تێستۆستیرۆنە، ئەو هۆرمۆنەی کە پێڵێن هۆرمۆنی ئافرەتان ئێسترۆجینە. بەڵام هەردووکیان لە پیاویش و لە ئافرەتیشا هەیە. یانی لە ئافرەتیشا تێستۆستیرۆن هەیە بە ڕێژەیەکی کەم، لە پیاوانیشا ئێسترۆجین هەیە بە ڕێژەیەکی کەم. ئەمەی کە ڕێکخری ئەم هۆرمۆنانەیە کامیان زیاترە، ئەوە لە بنچینەی دروستبوونی مرۆڤەکەوە دەست پێکا. ئایا ئەم ئەم کەسە هەڵگری X و Y ە کە ئەبێ بە کوڕ کە ئەبێ بە پیاو ئەمە لە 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 نەتیجەیا دوو گونی بۆ دروست دەبێ کە ئەمە وا ئەکات تێستێسترۆن دروست بێ کە تێستێسترۆنیش دروست بوو گۆڕانکاریەکانی تر لەسەر لەشی ئەو ئەو کوڕە دروست ئەبێ. بە عەکسیشەوە کاتێک کە هێلکەدان هەبێ و ئێسترۆجین دروست کات ئەو مناڵە لە سکی دایکیا ئەبێ بە کچ، کە بوو بە کچ دواتر ئێسترۆجینەکە لە کاتی باڵغ بوونا بەرزبوونەوەیەکی بە تەواوەتی بە خۆیەوە ئەبینێ، گۆڕانکاری لەسەر لەشی دروست ئەبێ بە تەواوەتی وەکو ئافرەتێک دەرەکەوێ. باشە. تێستۆسترۆن هۆرمۆنێکە لە مێشکەوە، تەبعەن ئێمە gland ێکمان هەیە کە پێڵێن ژێر مێشکە ڕژێن، کە زۆر کەس ئاگای لەوە نییە کە ئەم gland ە سەرەکیترین gland ە لە کۆنترۆڵکردنی هەموو هۆرمۆنەکانی لەشی مرۆڤ، بە تایبەتیش ئەو هۆرمۆنانەی کە پەیوەندییان بە سێکس و گۆڕانکاری لەشی ئەو کەسەوە هەیە لە دوای باڵغبوونەوە. تێستێسترۆن لە گونەکانەوە دروست ئەکرێ لە ژێر کاریگەری هۆرمۆنی ژێر مێشکە ڕژێنەوە و کۆنترۆڵی زۆربەی چالاکیەکانی پیاوەکات. باش دکتۆر چ شتێک بڕیارەدا لەوەی کە زۆر جار مناڵی دوو ڕەگەز دروست دەبێت؟ هەر دابەش نەبوونی کرۆمۆسۆمەکانە یان ئەو کە زۆر جار مناڵی. دوو ڕەگەزی ئەوەی کە لە کۆمەڵگەی خۆمە بەداخەوە یانی زۆر جار ئەم ناو ناتوانم. یانی لە هەر هەڵگری هەردوو ڕەگەزەکە بەڵێ ئەوە تێکچوونێکی تێکچوونێکی کرۆمۆسۆمە جاری وا هەیە لە X ەکانا دانەیەکی زیاترە دوو X و Y ەکی هەیە جاری وایە لە Y ەکەیا کێشەیەکی هەیە ئێمە زانین ئەگەر دوو X بەریەک کەون ئەبێ بە کچ ئەگەر X ێک Y ەکی سەلامەت بەریەک کەون ئەبێ بە کوڕ بەڵام ئەگەر هەندێ جار لە هێلکە و sperm ەکەیا کێشەیەک هەبێ دوو X بەریەک Y بکەوێ ئەبێ بە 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 شێوەیەک یانی لەوانەیە زیاتر لە ئافرەتەوە نزیک بێ و لە پیاویش بچێ لەوانەیە لە X لە Y ەکەیا کێشەیەکی هەبێ زیاتر لە ئافرەت بچێ هەندێ جار ئافرەتە بەڵام زیاتر لە پیاوە چێ ئەمە زۆر زۆر تەبعەن قسە هەڵەگرێ و بابەتێکی زۆر معقدە بەس خۆشبەختانە زۆر زۆر کەمە. ئەوەی هەیە کە زۆر زۆر کەمە ئەتوانین بڵێن لە هەزارەها کەس سەدان هەزار کەسە ئەگەر کەسێکی وا دەرچێت. زۆر باشە دکتۆر لە سەرەتای باست لەوە کرد وتت سترێس کاریگەری هەیە لەسەر تێکچوونی هۆرمۆنەکان چ شتێکی تر هۆکارە بۆ ئەوەی کە هۆرمۆنەکانی پیاوان بە تایبەتتر گۆڕانکاری بەسەرا بێت بۆ نموونە قەڵەوی ئەگەر باس بکەین قەڵەوی تا چەند هۆکارە بۆ ئەوەی کە پیاوێک هۆرمۆنەکانی تێکچێت؟ یەکێکە لە فاکتەرە سەرەکییەکان، لەبەرئەوەی ئێمە کە ئەڵێین قەڵەوی مەعنای وایە ئەم کەسە چەوری لە لەشیا زۆرە، ئەو چەورییەش لە لەشا بە میتابۆلیزم و بە گۆڕانکاری ئەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی هۆرمۆنی ئێسترۆجین، کە ئێسترۆجین لەو پیاوەیا بەرز بۆوە شێوەی جسمی لە قەڵەویەکەیا زیاتر بەرەو لای شێوازێکی ئافرەت دەڕوا. کۆبوونەوەی ئەو چەورییە لە چواردەوری سک و لە ڕان و لە سمت و لە سنگی ئەو پیاوەیە وا دەرەکەوێت. هەندێک کەس هەیە بەهۆی قەڵەویەکەی وانە شێوەی خۆی بە دڵ نییە زیاتر لە شێوەی ئافرەتێک ئەچێ وەک لە شێوەی پیاو. گۆڕینی چەوری لە ناو لەشا هۆرمۆنی ئێسترۆجین زیاکا کە هۆرمۆن ئێسترۆجینی زیا کرد کەمێک بەرگریەکە و و دژی تێستۆسترۆنەکە ئیشەکە. لە ئافرەتە ڕێژەی ماسولکە کەمترە لەبەرئەوەی کە ئێسترۆجین کۆنترۆڵی وەزعەکەی کردووە بەس لە پیاوانە کە تێستۆسترۆن ئیشەکە ئەکا ماسولکە زیاترە وەک لە چەوری لەبەرئەوەی تێستۆسترۆن زیاتر وا ئەکا ماسولکەکان گەشە بکەن و هەر خۆشیان ماسولکەکان ماسولکە گەورەکانی لەش لە کاتێکا کە زۆر بەکاریان هێنی هەر تێستۆسترۆن بەرهەمەهێننەوە جارێکی تر. باش دکتۆر سامان کوڕان بەڵێ. پێش چوونە نێو پرۆسەی هاوسەرگیرییەوە ئەتوانن تێستی یان پشکنینی ئەوە بکەن بزانن بەدوورن لە نەزۆکی یان نا؟ من زۆر حەزم کرد. پشکنینێکی پێشوەخت هەیە؟ ئەو پرسیارەم زۆر پێ خۆش بوو حەزیشم کرد کە کردت بەڕاستی زۆر زۆریش گرنگە و کوڕان ئەوەی کە ئێستا گوێی لێمان و دواتر گوێی لەم بەرنامەیە ئەبێ با ئەو شەرمە نەمێنێت و با ببێ بە شتێکی تا ڕادەیەک نۆرمەڵ. کە ئەو کەسە زانستیە و ئێستا خۆشبەختانە ئەشی بینین یانی من لەوانەیە بڵێم لە هەفتەیەکە چەند جارێک ئەو شتە دووبارە بێتەوە لە کلینیکەکەمان کە کوڕی گەنجێت ئەڵێ ئەمێ بەعزێ فەحس بۆ خۆم بکەم بەتەمای هاوسەرگیریم ئیتر داوای ئەو فەحسانە ئەکا کە پەیوەندی بە ڕێژەی هۆرمۆنەوە، پەیوەندی بە لایەنی سێکسی و چالاکی سێکسییەوە هەیە و پەیوەندی بە لایەنی وەچەخستنەوە و نەزۆکی و ئەوانەوە هەیە. تەبعەن بێ گومان ئەو فەحسانە هەیە. یەعنی ئێمە کە لە کلینیک ئەو پزیشکەی کە پسپۆڕی نەخۆشی پیاوان و پرۆستات و سێکس و ئەمانە بێ ئەتوانێ لە کلینیکەکە یەکەم فەحسی نەخۆشەکە بکا هەر خۆی بە چاو و بە دەست بەعزێ شتی بۆ دەرەکەوێ دواتر فەحس هەیە بە سۆنەر ئەکرێ بۆ هەڵسەنگاندنی حەجم و قەبارەی گونەکان و ئەگەر کێشەیەکیان تیا هەبێ یان نا دواتر فەحسی خوێن هەیە کە ڕێژەی هۆرمۆنەکانی ئەو کەسە دەرەخا ئایا هۆرمۆنەکانی لە level ێکی normal ە یان بەرز و نزمی هەیە کێشەی هەیە دواتریش لە هەموویان گرنگتر کە بۆ مەوزوعی وەچە خستنەوە فەحسی sperm ە ئەویش ئەو کەسە ئاسایی ئێمە ئەتوانین ڕێنمایی کەین کە خۆی ئامادەکا بۆ فەحسە دواتر لە تاقیگە کە فەحسەکەی بۆ کرێ دەرەکەوێ ئەگەر ئەمە کێشەیەکی پێشوەختەی هەبێ بۆی کە خۆی پێش ئەوەی بچێتە ئەو پرۆسەیەوە و لەگەڵ یەکێکا خێزانێک پێک بێنێ و دواتر هەندێ جار لەوانەیە ببێتە هۆی دروستبوونی هەندێک کێشەی کۆمەڵایەتیش لە دواییە پێش ئەوە زۆر زۆر ئاساییە کە بارودۆخی جسمی خۆی بزانێت پێش ئەوەی بچێتە ناو ئەو حەلی هەیە دکتۆر یانی کە زۆربەی زۆری حەلی وشەی نەزۆک زۆر لێی ترساوین یانی وایە. کە ئەمە با بڵێین زۆر پیاو ئەم کێشەیە ئەم لە ناو خۆمانە زۆر جار باس دەکرێت یانی هەیە داد و بێدادێتی ئەو شەرمەی کە جەنابت باسی ئەکەی من دڵنیام زۆر جار هەیە کە ئەڵێ نەزۆکی تر ئەم پیاوە تەواو دنیای لێ تێک و پێی وایە بە هیچ جۆرە مناڵی نابێ. وشەی نەزۆک ئەو مانا قووڵە قورسەی هەیە کە چارەسەری نەبێت جا ئێستا ئەم یاخود نەزۆکە چارەسەری هەیە کاتێک لە وایە پشکنین. دکتۆر ئەم نەزۆکیە خراوەتە پاڵ پیاوانیش لە کۆمەڵگای خۆمانا چونکە کە دوو خێزان یاخود کە کوڕ و کچێ هاوسەرگیری ئەکەن یەکسەر ئەیبەنەوە بۆ لای خانمەکە ئەڵێ خانمەکە نەزۆکە و مناڵی نابێ کەمترین کات باسی پیاوەکە ئەکرێ. با لەوەی تۆوە دەست پێ بکەین. باش. تەبعەن ڕاستە لە لایەنە کۆمەڵایەتیەکە و لە زەمانێکی پێش ئێستەوە وا دیارە وا وا وێنە کراوە یا هەر وا ڕۆیشتووە بۆ بە باو کە ئەم ژن و مێردە کە مناڵیان نەبێ خەتای خێزانەکەی خەتای ئافرەتەکەیە بەڵام تەبعەن عیلم ئەوەی ئیسبات کردووە کە ئێستا چەندێک خانمان لەوانەیە هۆکار بن بۆ نەزۆکی بەقەدەر ئەویش بەرامبەر ئەویش ئەگەری هەیە هۆکارەکە لای پیاوەکە بێ. کێشەی نەزۆکیەکە و هەندێک جار حساب ئەگەر ئەو خێزانانە بێنین کە مناڵیان نابێ دراسەتێکیان لەسەر بکەین بۆمان دەرەکەوێ بەشێکیان تەنها پەیوەندی بە کێشەی ئافرەتەکەوە هەیە بەشێکیان تەنها پەیوەندی بە کێشەی پیاوەکەوە هەیە بەشێکیان پەیوەندی بە کێشەی هەردووکیانەوە هەیە یعنی لێرە ئافرەتەکە بەشێکی کەمتری بەرەکەوێ وەک لەوەی کە پێشتر سەیر کراوە. لەسەر ئەمە شتی زۆر هەیە یانی من لە ژیانی بڵێن کلینیک و بە ڕێگەبردنی نەخۆشە شتمان بینیوە کە من خۆم خێزان هەیە پیاو هاتۆتە لام سێ ژنی هێناوە ژنی یەکەمی چەند ساڵێک لەگەڵیا بووە مناڵی نەبووە. دواتر ژنێکی تری هێناوە لێکێکیان جابۆتەوە دوای سێهەمیشیان بۆ هێناوە ئیتر لەگەڵ سێهەمەکەیا دیارە تۆزێ چاوکراوەتر بووە ئەمانە زەختی لێ کردووە کە بچێ خۆی فەحسکا کە هاتووە فەحسمان بۆ کردووە سەیرەکەین ئەم پیاوە هەر لە سەرەتاوە کێشێکی زۆر زۆر گەورەی هەبووە کە ئەویش لە مناڵیەوە هەردوو گونەکەی دانەبەزیوە هەر گونەکانی لەناو تورەکەی گونا نەبووە لە ناو سکیا بەجێماوە و ڕێژەی تۆواوەکەی کە فەحسی تۆمان بۆ کردووە هەر سفر بووە یانی لە خێزانی یەکەمیەوە ئەگەر فەحسی بکردایە دەرەکەوت کە کێشەکە لای ئەمە نەک ئەوەی کە تۆ بچی ژنی یەکەم دووهەم سێهەم دواتر بەڵێ. ئەوە پاساوی ژنهێنانیە بۆ دکتۆر گیان. بەڵێ. ئەوە پاساوی ژنهێنانیە بۆ. ئەوە پاساوی ژنهێنانیە بەس ئاخر دوای خۆی بەسەر خۆی ئەشکێتەوە. تەبعەن. ئەوە زۆر ناخۆشترە تۆ لەگەڵ یەک خێزانا بی و دەرکەوێ کە کێشەی تۆیە نەک لەگەڵ سێ کەسا بی و کە دەرکەوێ کێشەی تۆیە هەرسێکیان تۆ ڕووبەڕووی سێ کەس ئەبیتەوە ئەو کاتە. جا وایە داوای تەقریریش لە ئێوە ئەکەن دکتۆر گیان. خۆ داوای تەقریر لە ئێمە ئەکەن و داوای لیژنەی طبیمان لێ ئەکەن بەڵێ. طبی ئەکەن. ئیتر شتەکان تۆزێ معقد ئەبێ لەو کاتانەیە بەڵام بەڕاستی پیاوانیش زۆر زۆر ئاساییە کە ئەو فەحسە بکەن. ئەوەی کە وتت پرسیارەکەی جەنابت ئایا نەزۆکی حەلی هەیە وشەیەکی ناخۆشە ئەوە بەڵێ تەبعەن پیاو بەپێی ئەوەی کە وەکوو لایەنێکی دەروونی بۆ خۆی کە وەکوو با بڵێین سەرۆکێکی خێزان، گەورەیەکی خێزان و ئەوەی کە پێی ئەڵێن پیاو وا هەست دەکا کە ئەم شتە نابێ لە لای ئەم ڕوو بات، بەس کە ڕوویە هەست بە شکانن و داڕوخاننێکی زۆر زۆر ئەکا. لە ناو خێزانەکەی و بەرامبەر خێزانەکەی خۆی بڵێن ژنەکەی خۆی بەس خۆی وا نییە. زۆربەی حاڵتەکان چارەسەری هەیە. لە کۆنا چارەسەرەکان زۆر کەم بووە تەنها ئەوەیە یەعنی هەندێ مقەویات و ڤیتامین و شت بەکار هاتووە ئێستا خۆشبەختانە تێستی زۆر زۆر ورد هەیە کە دەریەخا ئەم کێشەیە لە کوێیە ئایا کێشەکە هۆرمۆنە کێشەکە لە کرۆمۆسۆمەوە بووە لە ئەوەڵەوە کە ئەم کەسە کێشەکەی لەوەیا بووە کە گونی دانەبەزیوە لە مناڵیە پێی نەزانراوە لە باوانەوە گوازرێتەوە. یان لە باو باپیرێەوە ئەم حاڵەتەی بۆ ماوەتەوە، ئێمە خێزان هەیە ئەیبینین خۆی مناڵی نابێ براکەی مناڵی نابێ برایەکی تری هەیە یا مامێکی هەیە عەینەن شت ئەڵێ ئەویش ژنێ دوو ژنی هێناوە و هەر نەیان بووە و پیر بوون براکەشی لە خۆی گەورەترە ژنی هەیە نییە مناڵی نییە خۆشی نییە هەیە با بۆماوەییە بەعزێ شت هەیە بۆماوەییە. و وەکو چارەسەر بەڵێ چارەسەری زۆربەی زۆری حاڵەتەکانی پیاو چارەسەری هەیە بەڵام هەشە یعنی بە دەگمەن حاڵەتیشمان هەیە کە ئەگەینە بنبەست بەڕاستی وەکو لایەنی وەکو لایەنی طبی دەست وەستاوە بین ئەویش حاڵەتێکە بە ئەوەی کە ئێمە طبعا فەحسی سپێرمەکەی بووەکەی سەیرەکەین سفرە هیچی تیا نییە. فەحسی هۆرمۆناتی بۆکەی لەوانەیە لە هۆرمۆنیشا کێشەی نەبێ یان کێشەی هەبێ بەڵام لەوە لەو لەو لایەنەیان نەبێ کە بتوانین بە هۆرمۆن چارەسەری کەین دواتر یین نمونەیەک لە گونەکان وەرەگرین ئەیخەینە ژێر مختبەر و بە مایکرۆسکۆپ فەحسی شانەیی بۆ ئەکرێ هەندێک جار دەرەکەوێ کە ئەو خانانەی کە مەسئولە لە دروستکردنی سپێرم نیەتی، ئەم کەسە هەر نیەتی، خانەی دروستکردنی سپێرمی نیە، بە مایکرۆسکۆپیش کە فەحسی بۆ ئەکرێ هەر نیەتی، ئەم کاتە لێرە ئیتر تەواو ئێمە ئەتوانین لە عیلما یەک وشە هەیە خەڵک خۆشیشی ناوێ ئەو یان پێی خۆش نیە وای پێ بڵێی بەس لە کتێبا نووسراوە ئەم عائیلەیە بۆی هەیە چی بکا پێڵێن adoption adoption یەعنی مناڵێک وەرگرێت هەڵگرتنەوەی مناڵێ بکە تەبەنی بکە لەبەرەوەی تۆ لەویا ئەتوانی پێی بڵێی دوای ئەوەی کە گەیشتیتە هەموو چارەینەکان تێستەکانت هەمووی کرد ئەگە خێزانەکەشی کێشەی نەبێ کە پیاوەکە هەڵگری ئەو خانانە نەبوو بە هیچ شێوەی نەوتوانی وای لێ بکەی کە سپێرمێک دروستکە ناچارە بی پێی بڵێ ئەبێ adoption بکەی. باشە هەرچەنە باسی چارەسەرەکانتان کرد بەس من لەسەر هۆکارەکان یەک دوو پرسیاری ترم ماوە دکتۆر ئەو کەسانەی کە خواردنەوە کحولیەکان ئەخۆنەوە زایدەن ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن ئەمانە هیچ ترسێکیان هەیە لە داهاتوە کێشەی تێکچوونی هۆرمۆنەکان یاخود نەزۆکی ئەم بابەتانەیان لا دروست بێ؟ بەڵێ دوو فاکتەری زۆر زۆر سەرەکیە لە لە تێکچوونی هۆرمۆن و هەروەها لە خراپ دروست بوونی سپێرم لە پیاوە بەڕاستی مادەی کحولی بە ڕێژەیەکی زۆر ئەوانەی کە مدمن ئەبن لەسەری ئەوە تەبعەن کارەکاتە سەر جگەر و کارەکاتە سەر گلاندەکانی ناو لەش و سیستەمی هۆرمۆنەکان بە تەواوەتی تێک ئەیات جگەرە کێشان oxidative stress زیاکە یعنی تێکچوونی خانەیی زیاکە و دروستبوونی سپێرم وەکو وەکو دروستبوونی خڕۆکەی سوور وایە لە لەشە یەکێکە لەو خانانەی کە بە شێوەیەکی زۆر زۆر سەریع دروستە بێ و زۆر سەریعیش لە ناوەچێ لەبەرەوە کەمترین هۆکاری دەرەکی تەئسیری تێکا هەتا بەرزبوونەوەیەکی کەمی پلەی گەرمی ئەو شوێنە وا ئەکات کە ئەو سپێرمانە بە شێوەیەکی ناتەندروست دروست بن. بە تەئکید عیلم ئیسباتی کردووە کە جگەرە کێشان و نێرگەلە و vape و ئەمانە هەر هەمووی کاریگەریی زۆر زۆر خراپی هەیە لەسەر چۆنیەتی دروستبوونی سپێرمەکان. ئەی تەمەن تا چەند کاریگەری هەیە دکتۆر؟ تەمەنیش بە تەئکید، تەمەن لەگەڵ سەرکەوتنی تەمەنە پیاو تەبعەن لە بیدایەتی سەرەتای بیستەکان و سییەکانی تەمەنە باشترین کاتە بۆ چالاکی سپێرم و وەچە خستنەوە و مناڵ دروست کردن و ئەمانە، دواتر لەگەڵ سەرکەوتنی تەمەن بەرەو پەنجاکان و سەرەوە رێژەی دروست بوونی سپێرم شتێک کەمە بێتەوە و هەروەها quality سپێرمەکە و چالاکیەکانی لەگەڵ بەرزبوونەوەی تەمەنا بەرەو داکشان یەت، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە پیاوێک بۆنموونە بگەیشتە 50 ساڵ و 60 ساڵ مناڵی نەبێ. ئەیبێت بەڵام هەم ئیحتیمالی بوونەکە کەمترە بێ هەم ئەگەری دروست بوونی مناڵێکی تا ڕادێ ناتەندروست یا کێشەی هەبێ زیاترە بێ. باشە دکتۆر هیچ نەخۆشیەکی تر هەیە کاریگەری بکاتە سەر تێکچونی هۆرمۆنەکان لە پیاوانە بۆ نمونە مەبەستم غودەیە گەر کەسێک غودەی هەبێ ئەگەری ئەوەی هەیە کە هۆرمۆنەکانی جسمی بە تەواوەتی تێک ئەگەر مەبەستت لە غودەی. ئەمە غودەی دەرەقی و غودەی سام کە ئێمە پێی ئەڵێین هەردووکی بەرزبوونەوەی هۆرمۆنەکەی کە پێی ئەڵێن غودەی سام و کەمبوونەوەی هۆرمۆنەکەی غودەی دەرەقی ناچالاکە زیندە زۆر چالاک و ناچالاک هەردووکیان تەئسیر ئەکەنە سەر ئەو سیستەمی هۆرمۆنەی کە لە لەشا هەیە و هەردووکیشیان بە شێوەیەکی negative کارەکەن لەسەر هەم چالاکی سێکسی و هەم چالاکی وەچە خستنەوە و sperm دروست کردن. باش قەت حەزم ناکردم پرسیارەکەم بەڵام ئەیشیکەم چونکە ئەزانم وەڵامی زۆ با بڵێین پرسیاری زۆر کەسەکان لای دروستە بێ باسی quality sperm ت کرد یانی زۆر جار پێش چونە نێو پرۆسی هاوسەرگیری هەندێک ئەنجامدانی چالاکی سەرجێیی ناشەرعی لای زۆرینە وا باوە ئەنجامدانی هۆکارێکە بۆ توشبوونت بە نەزۆکی و بۆ کەمبوونەوەی ڕێژەی sperm لە کوڕان و پیاواندا، ئەم بابەتە بە دیوێکی زانستی هەیە یاخود نیەتی؟ یانی تۆ مەقسەدت لەوەیە ئەگەر پێش ئەوەی خێزان دروست کات عیلاقاتی هەبووبێت؟ بەڵێ. خۆی سێکس کردن ئەوە نازانێت تۆ ئەمە خێزانی خۆتە یان خێزانی خۆت نییە، خۆی پرۆسەکە هەر یەک پرۆسەیە، بەڵام گۆڕینی ژمارەی ئەو کەسانەی کە تۆ عیلاقەی ئەو کەسە عیلاقەی هەیە لەگەڵیانە ئەگەرێکی زۆری تووشبوونی هەندێ نەخۆشی گواستراوە دروست ئەکا کە پێی ئەڵێن نەخۆشیە گواستراوەکان لە ڕێگەی سێکسەوە. نمونەیشیان ئایدز لەوە لە هەمووی. ئەو ئایدز لە سەروو ئەوانەوەیە و هەندێکی ترشی زۆرمان هەیە کە لە خوار ئەوانەوەیە و بەداخەوە ئێستا ئێمە ئەتوانم بڵێم ڕۆژانە گەنج سەردانمان ئەکەن کە تووشی ئەو نەخۆشیانە بوون بەهۆی عیلاقاتی دەرەوەی خێزانەوە. ئەم نەخۆشیانە ئەبێتە هۆی ئەوەی کە کەسەکە ئەگەری تووشبوونی بە نەزۆکی زیاد بێت لەبەرئەوەی ئەم نەخۆشیانە میکرۆبەکانیان و ڤایرۆسەکان کە لەم نەخۆشیانەوە ئەگوازرێنەوە ڕاستەوخۆ کاریگەری ئەکەنە سەر ئەو کۆئەندامی زاوزێیە و هەندێ جار بۆریەکانی گواستنەوەی تۆ و تووشی تەسکبوونەوە و گیران ئەبێ، بۆری فڕێدانی sperm تووشی کێشە ئەبێ و هەروەها ئەو نەخۆشییە ئەو ڤایرۆسی ئەگەر چووە ناو sperm ەکان و خانەکانەوە ئەگەری شێواوی و تێکچوونی ئەو sperm انە دروست ئەکا. لەبەرئەوە بێجگە لەوەش شتێکی تریش هەیە کە ئەو کەسە ئەبێ بە هەڵگر، لە زۆربەی کاتەکانا ئەبێ بە هەڵگری ئەو نەخۆشیە بە بێ ئەوەی کە خۆی بزانێت، دواتر کە خێزان دروست ئەکا یا ئەگەر خۆی خێزانی هەبێ و ئەچێتەوە لای خێزانی خۆی ئەم نەخۆشیە لە دەرەوە ئەگوازێتەوە بۆ خێزانەکەی، ئەو کاتە لە بەینی هەردووکیانا ئەبێت بە هاوبەش ئەو نەخۆشیە کە ئەگەر لە پیاوەکەشا تەئسیر نەکا ئەگەری هەیە لە خێزانەکەیا کێشەیەکی وا دروست کا کە ئەویش تووشی کێشەی نەزۆکی بێ. باش پاک و خاوێنی و لەبەر کردنی جلی ژێرەوە و تەسک و ئەم بابەتانەش باسێکی ترن زۆر جار باس دەکرێن کاریگەریان هەیە لەسەر quality sperm؟ وەڵاهی پاکوتەمیزی و پاک و خاوێنی بە تەئکید هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە لەشی ئەو بەشەرە ئەو ئینسانە تەندروست بێ و ئەو ئۆرگانانەی بە باشی ئیش کات یەعنی پاککردنەوەی ئەو ئۆرگانە پاککردنەوەی ئەو شوێنە تەندروستی و شتن و ئەمانە تەبعەن بە تەئکید دوورە بێت لە میکرۆب دوورە بێت لە هەوکردن دوورە بێت لە نەخۆشییەکانی پێست ئەمانە هەمووی ئەبێتە هۆی باشترکردنی تەندروستی. جلی ژێرەوە لە پیاوانە وەڵاهی من زۆربەی کات نەسیحەتی ئەو گەنجانە ئەکەم کە یەن جلی ژێرەوە زۆر زۆر مهمە کە نایلۆن نەبێ یعنی پارت یعنی هەیە یەت سەیریەکەی شۆرتێکی وەرزشکردنی دوو گۆڵی لە پیانا پارچەیە یعنی هەر یەک پارچە نایلۆنە یعنی لە ژێرەوانە ئینجا پانتۆڵێکی تر و کابۆیەکی تەسکی کردو بەسەریا ئەمە هەمووی واکە گەرمیەکی زۆر لەوێ دروستە بێ عارەقکردنەوە دروست ئەبێ بەبێ ئەوەی هەر هەناسەیانێک ببێ لەبەرئەوە ئەگەر بتوانی جلەکانی ژێرەوە لۆکە بێ و ڕۆژانە جا یان دوو ڕۆژ جارێک بگۆڕێت و بەدوور بێ لە گەرمی ئەو کەسە ئەو شوێنە کە گونەکان ئەبێ دوور بن لە گەرمی زۆر کە ئەوە کاریگەری ئەکاتە سەر دروست بوونی sperm ەکان. زۆر باشە دکتۆر چ کاتێک یاخود چ نیشانەیەک هەیە دەرکەوێت لە پیاوانا کە ترەمە وەکو زەنگێکی ئاگادارکردنەوە بێت کە بە زووترین کات سەردانی پزیشک بکات بۆ پشکنینی هۆرمۆنەکان و sperm بە تایبەت؟ ئەمە تەبعەن دوو شتە یەکەمیان بۆ sperm ەکە لەوە ئەچێ خۆی هەست نەکات لە ڕاستیا چونکە sperm بە چاو دیار نییە لە ژێر مایکرۆسکۆپا دەرەکەوێ لەوانەیە ڕێژەی ئەو ئاوەی کە ئەو پیاوە هەیەتی هەر خۆی normal بێ. یعنی ئێمە کە فەحسی بۆکەین ڕێژەی ئەو تۆواوەی ئەو ئاوەی کە لە موختەبەرا بۆمان فەحس کردووە وەکو ڕێژەی ئاوەکە کێشەی نییە، بەڵام بە مایکرۆسکۆپ کە سەیری ئەکەن ڕێژەی تۆو و جوڵەی تۆو و شێوەی تۆوەکەی کێشەی هەیە. بەڵام وەکو لایەنی جنسی هەر کاتێ ئەو ئەو کەسە هەستی کرد کە گۆڕانکارییەکی تا ڕادەیەک کتوپڕ ڕووی یاوە لە سەری بۆ نموونە تا مانگی پێشوو دوو مانگ لەمەو پێش لەگەڵ خێزانەکە هیچ کێشەیەکی نەبووە، کاری سەرجێیی کردووە، هەست و جوڵانەوەی سێکسییەکی زۆر باشی هەبووە، ئێستا سەیرەکا وردە وردە کەم بۆتەوە. یانی ئەو ئەو کارەی بە زۆر بە گرانی پێ ئەنجام ئەدرێ یا حەزی نەماوە یانی هەندێ هەست هەیە خۆی ئەو پیاوە خۆی هەستی پێ ئەکا کە ئەو گۆڕانکاریە با تەئخیری نەکا کە شتێکی وای هەست پێ کرد سەردانی پزیشک بکا زۆربەی کات لەوانەیە پەیوەندی بە سترێس و لایەنی دەروونی و ئەوانەوە هەبێ بەس کە دکتۆرەکە پشکنینی بۆ کرد و دڵنیاییە ئەو کاتە زووتر ئەتوانێ چارەسەر وەرگرێت. دکتۆر سامان ساڵح پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و کۆئەندامی میز و پرۆستات زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان ماندوو نەبی دەستت خۆش بێت خۆشەویستان.